یەکێکی تر لەو ترادیسیۆنانە کە لەناو فەلسەفەدا زاڵە، ئەویش فەلسەفە یان ئیشی فەیلەسوف ئەوەیە کە argument چێ بکە، argument دروست بکات. واتە فەیلەسوفان جگە لە ئارگومێنتڤان، جگە لە دروستکەری argument هیچی دیکە نین. کەواتە ئەوان بۆ ئەوەی فەلسەفەکەیان بسەلمێنین یان کاتێک کە بۆچوونێکی فەلسەفی خۆیان دەردەبڕن، پێویستیان بە دروستکردنی ئارگومێنتە بۆ پشتگیریکردن لەم بۆچوونەیە و زۆر جار ئەم ئارگومێنتە لەلایەن فەیلەسوفێکی دیکەوە لە پرۆسەی دروستکردنی دژە ئارگومێنت یان counter argument دا هەڵدەوەشێنرێتەوە. ئەم پرۆسە دیالێکتیکە، دروستکردنی ئارگومێنت و دروستکردنی دژە ئارگومێنت و هەڵوەشانەوەی، ئەم پرۆسە دیالێکتیکە لە ناو فەلسەفەدا بەردەوام دەبێت. بۆیە ئەمەش یەکێکی ترە لەو ترادیسیۆنانەی کە لە فەلسەفەدا زاڵە. ئەم دوو ترادیسیۆنە وەهای کردووە کە زۆر لە فەیلەسوفان، لە تیۆرڤانەکان گومان بخەنە سەر هونەر بەگشتی و گومان بخەنە سەر سینەما کە شیاوی ئەوە بێت فەلسەفیانە پێوەی خەریک بین. بەڵام فیلم دەتوانێت کۆمەکی فەیلەسوفان بکات لەم بۆ ئەوەی ئەم دوو ترادیسیۆنە لە ناو فەلسەفەدا کاڵ ببێتەوە. ئەویش چۆن؟ فەلسەفە یان مرۆڤ بەگشتی، ئەگەر لە ناو فەلسەفەدا وەها پێناسەی مرۆڤ بکرێت کە بوونێکی rational، بوونێکی هۆشەکی و ئاوەزمەندانەی هەیە، بەڵام لە ڕاستیدا مرۆڤ تەنیا ئاوەز، تەنیا هۆش نییە، بەڵکو مرۆڤ چەندە لە ژێر کاریگەری هۆشدایە، دەشێ هێندەش لە ڕێگەی هەست و سۆزەوە کاریگەری لەسەر بنوێنرێت و چەندە باوەڕی بە هۆش هەیە و بڕیارەکانی هۆشمەندانە و ئاوەزمەندانەن، بەڵام هێندەش دەکرێت باوەڕی بە ئەفسانە هەبێت و دەکرێت بڕیارەکانی لە ژێر کاریگەری هەست و سۆزەکاندا بن. کەواتە ئەگەر لێرەدا فیلمسازان و سینەما و فیلم دەتوانێت کۆمەکی فەلسەفە بکات، کۆمەکی فەیلەسوفان بکات، ئەوەیان پیشان بدات کە مرۆڤ تەنیا بوونێکی ئاوەزمەند و rational نییە، بەڵکو دەشێت بوونێکی سۆزمەندانەشی هەبێت. ئەمە لەلایەکی ترەوە. لەلایەکی ترەوە فیلم دەتوانێت زیاتر ئەوە فێری فەیلەسوفان و فەلسەفە بکات و ئەم بابەتانەیان پێ بناسێنێت کە پتر پەیوەندیان بە ژیانەوە هەیە و پتر پەیوەندیان بە هەست و سۆز و بە دڵەوە هەیە. کەواتە دەشێت لە ڕێگەی فیلمەوە، لە ڕێگەی سینەماوە ئەوە فێری فەیلەسوفانگە کە تەنیا لەگەڵ هۆشی مرۆڤ نەئاخڤن، لەگەڵ هۆشی مرۆڤ قسە نەکەن، بەڵکو لەگەڵ دڵی مرۆڤیشدا، لەگەڵ هەستەکانی مرۆڤیشدا قسە بکەن، چونکە مرۆڤ تەنیا ئاوەز نییە. چەندە بڕیارەکانی لۆژیکمەندانە بێت، چەندە باوەڕی بە لۆژیک بێت، هێندەش دەشێت نالۆژیکی بێ و هەندەش دەشێت لە ژێر کاریگەری هەست و سۆزدا بێت. لەلایەکی ترەوە فیلم و سینەما دەتوانێت ئەوە فێری فەلسەفە بکات و فەیلەسوفان بکات کە مرۆڤ هەرچەندە دەشێت ڕاستگۆ بێت، بەڵام لەگەڵ ئەوەشدا مرۆڤ دەشێت فریودەر بێت، لە خشتەبەر بێت و دەشێت درۆ بکات. کەواتە مرۆڤ هەمیشە ڕاستگۆ نییە و مرۆڤ هەمیشە هۆشمەند نییە و هەموو بڕیارەکانی بڕیاری دروست و لۆژیکمەندانە نین و هەموو ئەو کردارانەی کە دەینوێنێت کرداری چاکە نین، بەڵکو مرۆڤ چەندە دەشێت کرداری چاک بکات، هاوکات مرۆڤ کرداری بەدیشی لێ دەوەشێتەوە. چەندە هۆشی مرۆڤ دەشێت لایەنی ئەرێیی هەبێت. و بەرهەمی ئەرێی بخاتەوە و سوود بە مرۆڤایەتی بگەێنێت، هەمان ڕادەش هۆشی مرۆڤ دەشێت لایەنی نەرێی هەبێت و دەشێت مرۆڤ کاری بەد بکات، بۆ نمونە کاری بەدی لێ بوەشێتەوە، بۆ نمونە جەنگەکان، جێنۆسایدەکان، پاکتاوی ڕەگەزی، لەناوبردن، racism، فاشیزم، هەموو ئەمانەش مرۆڤ ئەوانەشی لێ دەوەشێتەوە، ئەمانەش دەکات لە ڕاستیدا. کەواتە سینەما و فیلم، فیلمسازان ئەمە فێری فەیلەسوفان و فێری فەلسەفە دەکەن کە تەنیا مرۆڤ ئاوەزمەند نییە و بڕیارەکانی هەموو کات لۆژیکی نین و کردارەکانی هەموو کات چاک چاک نین، بەڵکو هەموو ئەو لایەنانەی دیکەش دەگرێتەوە. بۆیە دەتوانین لێرەوە بەمە بگەین کە چۆن ئێمە ئیشی فەلسەفیمان هەیە، تێکستی نووسراوی فەلسەفیمان هەیە و فەیلەسوفانێکمان هەیە کە دەق و تێکستی فەلسەفی بەرهەم دەهێنن. بە هەمان شێوە ئێمە دەرهێنەران و فیلمسازانێکمان هەیە کە ئەوانیش دەتوانن پرسیاری فەلسەفی، کێشەی فەلسەفی بهێننە گۆڕێ، کۆنسێپتی نوێی فەلسەفی بهێنە گۆڕێ و ئیشی فەلسەفی بهێننە گۆڕێ. کەواتە بۆ نمونە کۆستیکا براداتان لە وتارێک یا بە ناوی فیلم دەتوانێت زۆر شت فێری فەلسەفە بکات، ئەرگومێنتی ئەوە دەکات کە دەرهێنەرانی وەک کۆرۆساوا، بێرگمان، هەروەها تێرنس مالیک و تارکۆفسکی ئەمانە لە ڕێگەی فیلمەکانیانەوە شاکاری فەلسەفیان بەرهەم هێناوە و ئیشەکانی ئەوان ئیشی فەلسەفین، بەڵام نەک تێکستی نووسراو بن، بەڵکو ئەوان تێکستی visual ن، تێکستی بینەکین. لێرەدا کۆتایی بە قسەکردنەکانم دەهێنم. ئەگەر هەر پرسیارێک و سەرنجێک هەبێ دەتوانم وەڵام بدەمەوە و دواتریش کۆتایی بە live ەکە بێن. یەک لەو پرسیارانەی کە کراوە ئەوەیە ئایا فەلسەفەکردن لە ناو فیلمدا دەشێت لە ڕێگەی دیمەنەوە بێت، لە ڕێگەی scene ەکانەوە بێت، لە ڕێگەی دیمەنەوە بێت، یان لە ڕێگەی دیالۆگ و لە ڕێگەی دەقی سیناریۆکەوە بێت؟ لە ڕاستیدا فەلسەفە لە هەردوو لایەنەوە، چ لە ڕووی دیمەن و scene ەکاندا، واتە لە ڕێگەی کامێراوە وەکو لایەنی فۆرم دەتوانرێت دەرهێنەر بفەلسەفێنێت و فیلمەکە بفەلسەفێنێت. لەبەرەوەی بیرمان نەچێت زمانی بیرکردنەوەی دەرهێنەران و فیلمسازان زمانی وێنەیە، کەواتە مەرج نییە تەنیا لە ناو فیلمدا لە ڕێگەی دیالۆگەوە بفەلسەفێنرێت، بەڵکو لە ڕێگەی وێنەوە دەشێت فەلسەفاندن بکرێت، لە ڕێگەی دیمەنەکانەوە، لە ڕێگەی جوڵەی کامێراوە، لە ڕێگەی گۆشەی کامێرا، بەگشتی لە ڕێگەی فۆرمەوە. واتە مەرج نییە هەموو کاتێک فەلسەفاندنەکە تەنیا لە ڕێگەی ئاخاوتنەوە، لە ڕێگەی دیالۆگی نێوان کارەکتەرەکان بێت. ڕاستە دەشێت لە ناو دیالۆگەکەدا، لە ناو دەقی سیناریۆکەشدا کێشەی فەلسەفی، پرسیاری فەلسەفی یان فەلسەفاندن بکرێت، بەڵام لە ڕێگەی فۆرمەوە، لە ڕێگەی جوڵەی کامێرا و ئەمانەشەوە، لە ڕێگەی دیمەنەکانیشەوە دەتوانرێت بفەلسەفێنرێت و دەتوانێت فەلسەفە بکرێت لە ناو فیلمدا. پرسیارێکی تر کە بۆم نووسراوە ئەوەیە ئایا فیلمی کوردی توانیویەتی کۆمەکی فەلسەفە بکات؟ لە ڕاستیدا بۆ قسەکردن لەسەر پەیوەندی فەلسەفە بە فیلمی کوردیەوە یان فیلمی کوردی تا چەند توانیویەتی کۆمەک بە فەلسەفە بکات یان فیلمی کوردی تا چەند توانیویەتی فەلسەفاندن بکات، لە ڕاستیدا دەشێت ئەمە ببێت بە بابەتێکی سربەخۆ، بەڵام بە شێوەیەکی گشتی فیلمی کوردی، سینەمای کوردی تازەیە و ئێستا لە ناو ڕەوتی گەشەکردندایە. ژمارەی فیلمەکان کەمن و تەمەنێکی کورتی هەیە سینەمای کوردی، بۆیە هێشتا فیلمی فەلسەفی کوردی ڕەنگە بە شێوەیەکی تەواو دروست نەبووبێت، هەرچەندە هەندێک جار لەوانەیە لە ڕێگەی سیناریۆ یان لە ڕێگەی دیالۆگەوە لە ناو فیلمەکاندا هەوڵ درابێت کە کێشەیەکی فەلسەفی یان پرسیارێکی فەلسەفی، بابەتێکی فەلسەفی لە ناو فیلمەکەدا بوروژێنرێت، بەڵام فیلمی کوردی بە شێوەیەکی گشتی نەیتوانیوە بفەلسەفێنێت، نەیتوانیوە خۆی ببێت بە فەلسەفە و فیلمی کوردی لە ڕاستیدا لەوانێ نەشی توانی بێت کۆمەک بە فەلسەفە بکە.